وڵی من کچێکم هەیە بەڕاستی هەموو جا ئەڵێم ئێستا ئەوەی کچ بە شۆدا بەڕاستی زۆر بەغیرەتە بە تایبەت لەم سەردەمەیە بەڕاستی بەغیرەتە کچەکەی خۆی بە شۆدات، چونکە هەم ئەبێت کچەکەت زۆر دامەزراو بێت بۆی بتوانێت ببێ بە دایکی مناڵەکان و دوو ڕۆژ حیا و حرمەتت بپارێزیە، بێڕێزی بەرامبەر بە پیاوی خەڵک نەکات، و هەم ئەبێ خەمی ئەوەشت هەبێ کوڕێکی باش و بە ئەخلاق و دیندار و سەلار و کاسب ببێ بە زاوات، کە ئەمەش لەم سەردەمەیە بەڕاستی دەگمەنە هەم بۆ کچان هەم بۆ کوڕان، بەڕاستی زەحمەتە. ئێستا بە ڕێزانی کە لەگەڵمان کشتان هەیە، من نەزانم خوشکتان هەیە، وەرە تۆ ئیدەی بەکیە بەس بیکەرەوە لە ناو خزمەکانی خۆتا ئەیدی بەکیە بەس پێم بڵێ، وەرە سەیری ئامۆزاکانت کە بزانە کامیان شیاوە کشەکەی خۆتی بیتێ، سەیری پورزاکانت کە، سەیری ئەوە کە کەوا بەخوی هەویر پێتەگات، بزانە کێ ئەتوانێ ببێ بە قەڵایە بۆ ئەم کچەیتوە، ببێ بە مێردی ئەم کچەیتوە، ببێ بە پیاوی ئەم کچەیتوە، هەر خۆت بیرکەرەوە، بەڕاستی زۆر ساڵە کوڕیشت هەبێ بە هەمان شێوە. بۆیە هەرچیتان کرد قوربانگیان لەسەر ئەساسی دین بن. إذا جاءكم من ترضون دينه وخلقه فزوجوه. ئامان خەڵکینە ئەمە لە یاد مەکەن. کوڕێک هات با معیار و پێوەرتان ئەم دوانە بێت، یەکەم بە دین بێت، دینداریکی سەقەت ناڵێم ها، چکە خەڵکێکمان هەیە دیندارە بەڵام دینداری بە سەقەتی کردووە، تێگەی یا زۆر تونڕەوە یان زۆر شڕەوە یان دین و عادەت و تەقالید و مۆدیلاتی هەمووی تێکەڵاو کردووە، گوێی لە حەڵاڵ و حەرام نییە، باسی ئەوە ناکەم. ئینسانەکە بە دین بوو، یەک خواپەرست بوو لە ڕووی عەقیدە و بیر و باوەڕەوە، پاشان وە خولوقەه ئەخلاق. طبعاً کەسێ بە دین بێت زیناش ناکات، مەشروبیش ناخوات، درۆش ناکات، بوختانیش ناکات و جنێویش نادات. بۆیە من وا ئەزانم وە خولوقەه یعنی طبعی جوان بێت، طبعی پیاوانە بێت. کوڕێک بە شۆرتێکەوە دێتە داوای کچەکەت طبیعەت تەنتەد و لە ڕووی جەنابتان، ئەمە کەی کەڵکی ئەوەی هەیە با نوێژیش کات، بروی لەسەر یەک تاڵ هەڵگرتووە، باشە یعنی ئەو شۆرتەی کە کردوێتی پێوەی حاشا لە ڕووی جەنابتان لە پیایەتی لە ناو پانتۆڵەکەیە دیارە، حەچەند سەی سەر و چاویەکەی ئەمە سیفاتی پیاوەتی تیان نییە. کچەکەشت حەزی لێ کردو، ئەی هاوار چیەکەی لەم بینی حەز و لەم بینی عەقڵ و سەیریکە عەقڵ و هەموو زانست لەم بینیە یعنی شەڕ ئەکەن، چی بکەم؟ ئەیشی دەیتێ دۆڕۆشر ئەزانیت یعنی بە کەڵکی نایە. بۆیە با پێوەرتان ئەم دووشتە بێت، دین و ئەخلاق. هەر کەسێکش ئیدعای دینی کرد، تەدەیونی کرد، مانای ئەوە نیە کەسێکی دیندار بێت. مصاحبەی نەکەی قەت نازانی ئەمە دیندارە یان نە. بڕۆ پرسیار لە مامۆسای مزگەوتەکەی کە، پرسیار لەو گەنجانەکە کە لە مزگەوتەکەیە، ئایا ئەمە لە مزگەوتی شا بە ئەخلاقە؟ ئایا ئەمە لە بازاری شا بە ئەخلاقە؟ بۆیە بەم پێوەرە ئێوە ئەتوانن سەرکەوتوو بن. بەس ئیسا بەداخەوە هەمووی چونکە لە ڕێگەی شاشی مۆبایلەکانەوە زەواجەکەن، بۆیە ئەوە ئەو کارە ساتانەی ئێستا ڕوودات. ئێستا ئەوەنەی خەڵک ژن ماراکە، هەر ئەوەنە ژن تەڵاقەدا، خوا پەنامان بێت، ئەوەنە خەتەرە. بۆیە بەشودانی کچ لەم سەردەمەیە بەڕاستی جورئەتی بێت. بەخوای گەورە ئەوەی کچی هەیە من وا نازانم تێر بە ئیسراحەت بخەوێ شەوانە، قەسەم بەخوا باوەڕ ناکەم. کوڕەکە بە هەر حاڵێک هەر زانیتە زۆر خوێڕیە و بە کەڵک نایەڵی هەر ژنی بۆ ناهێن متەواوار بۆ خۆی ئەوا بمێنێتەوە، بەڵام کچەکە بەخوای گەورە یعنی نازانی چی بکەیت، خوا پەنامان بات. ئێمە ئەوەنە کێشە بۆمان دێت، ئەوەنە کێشە دێتە لامان، وەڵای من نازانم لە پڕێکە هەر ئاوا بۆ خۆی سوبحان الله، خۆ من یعنی تەمەنێکی وام نییە. 2020 ئێستاش وێنەکانم مەوجودە، ڤیدۆکانم مەوجودە، تەنها 3 تەڵ سوی لە ناو ڕیشمە هەبوو. لە پڕ ئەوەنە بیرم کردەوەنە کێشە و قەزایی خەڵک هاتە بەردەسمان، لە پڕاوە تا سەیریکە هەموو ڕیشم لەی سپی بووە، لە کاتێکا تەمەنێکی وام نییە. بابە زۆر جا کێشەکانی خەڵک ئەبێ بە کێشە بۆ تۆ. من کاتێک گەنجێک لەو پەڕی جوانی و لەو پەڕی لە قیمەی گەنجێتیە دێ بە سەعات لە بەردەسی منە ئەگریت کێشەکەی بۆ حەلکەم، کاکە منش خەفەتی لێ خۆم، خۆ گاڵتە نییە. جاری وایە دایک و باوکێک دێن بە 2 سەعات ئەگرین، نیم سەعات بەس ئەم دایکە چاوی ئەسڕێ ئەنجا قسەکات، ئەنجا ژیرە بێتەوە. خۆ من داروبەر نیم، منش سەیری ئەواکەم هەستمە جوڵێت، منش خەمی لێ خۆ.